سلاوتان لبێ کۆبنەوەی لیژنەی باڵای جێبەجێکردنی یاسای چەک لە هەرێمی کوردستان کۆتایی هات کە یەکەم کۆبنەوەی خۆیان بوو کۆبنەوە کە لە وەزارەتی ناوخۆ بکەتێدا بەرپرسان لە وەزارەتی ناوخۆ لە وەزارەتی پێشمەرگە لە ئەنجومەنی ئاسایشتەیدا ئامادە بوون کۆبنەوە کە بە سەرپەرشتی ڕێبەر ئەحمەد وەزیری ناوخۆ بوو بۆ چۆنیەتی جێبەجێکردنی یاسای چەک و هەروەها بڕیاری سی مانگی شەشی ئەم ساڵ کە سەرۆکی حکومەت بڕیاریدا سەرجەم ئەو شوێنانەی کڕینی فرۆشتنی چەکی تێدا دەکرێت دەبێت دابخرێن و چەکی بێمۆڵەت دەستی بەسەردا بگیرێ بۆ زانیاری زیاتر و وردەکاری و ئەنجامی کۆبنەوە کە دەستمەلای بەڕێز دکتۆر ئێمن میرانی بەڕێوەبەری دیوان لە وەزارەتی ناوخۆ هەرێمی کوردستان دکتۆر سڵاوت لێ بێ کۆبنەوەکە تەواو بوو یەکەم کۆبنەوەی خۆتان بوو ئەنجامی کۆبنەوەکە چی بوو چ بڕیارێک درا زۆر سپاس بەخێر بن ئەمە یەکەم کۆبنەوەی لیژنەی باڵای جێبەجێکردنی یاسای ژمارە دووی ساڵی 2022 کە یاسای چەکە تەوان ڕێنمایەکی نوێ حاضر کرا لەم یەک دوو ڕۆژە ڕێنمایەکە دەچێتە بواری جێبەجێکردن ئەم ڕێنمایە تایبەتە بە چۆنێتی جێبەجێکردنی ئەو یاسایە خۆتان دەزانن هەموو شوێنەکانی فرۆشتنی چەک داخراون ئێستا قۆناغی دووەم دەست پێدەکا کە قۆناغی داماڵی نیچەکە ئێمە چەند جۆرێک چەکمان لە کوردستان هەیە چەکی فەرمیمان هەیە کە لە دەست هێزەکانە چەکی مۆڵەت دراو هەیە کە ئەو چەکەیە کە لەلایەن وەزارەتی ناوخۆی مۆڵەت بە خەڵک دراوە و چەکی بێمۆڵەت هەیە بەژێرەی ئەو کۆبنەوەی ئەو ڕێنمایە تەنزیمی ئەو بابەتانە هەمووی دەکا شوێنی تایبەت بە مامەڵەکردن بە چەک کڕین و فرۆشتن و چاکردنەوەی چەک بە ستانداردی نوێ دروست دەکرێت هێزەکانی پێشمەرگە و ئەوانەی چەکی فەرمیان پێە مەسجەب دروست دەکەن بۆ ئەوەی کە ئەو چەکانی کە لە دەرەوەی کاری فەرمی پێشتر لەلایەن هێزەکان بوو ئەو چەکانە لەو شوێنانە بهێڵدرێتەوە واتە کەمترین چەک لە ناو ماڵان و لە ناو بازاڕ و شوێنە گشتەکان بێ کارمەندانی هێز ئەمنیەکان لە پۆلیس پێشمەرگە و دەزگاکانی دیکە دەبێت لەمە و دوا چەکەکانیان لە شوێنی ئەو پرۆسەیە کە بە جۆرەی یاسا بە جۆرەی ئەو ڕێنمایە نوێیە یەک ساڵ دانراوە بۆ تەنزیمکردنی ئەو بابەتە لە ماوەی ئەو ساڵە هەم وەزارەتی پێشمەرگە وەزارەتی ناوخۆ هێزەکانی ئاسایش خەریکی تەنزیمکردنی ئەو بابەتە دەبن بەڵام لە ئێستاوە پرۆسەی تۆمارکردنی چەک دەست پێدەکا هەموو ئەوانەی چەکیان لەلایە چەشی فەرمی و نافەرمی دەبێت لەلایەن ئەو لێژنانەی کە وەزارەتی ناوخۆ دروستیان دەکات بە هەمانجی لەگەڵ وەزارەتی پێشمەرگە و ئاسایش ئەو چەکانە تۆمار بکەن دواتر پێداچوونەوە بەو دەکرێت کە چێ پێویستە چەشی لابێ تاوان وەرگرتنی مۆڵەتی چەک دەبێتە پرۆسەیەکی درێژ کە پێویستی بە بەڕزامەندی ئەمنی و بەڵگەی تاوان و وەزارەتی تەندروستی و کۆمەڵێک ئیجرعاتەیە کە خەڵک ڕەنگە خۆی لە مەولا نەیەوێت چەکی هەبێ چونکە وێڕای ئەوەی ڕەنگە ئەو هەموو ڕێو شوێنانش بکە بەڵام دوجار مۆڵەتی چەکی پێنەدرێ پێویستیمان بە چەکی بێمۆڵەت ئەوانی کە ئێستا بێمۆڵەتن ئەتەوان ئەوەی چەکی بێمۆڵەتە دیسان لیژنەکان ئۆفیسیان دەبێ ئەلان دەکرێت کە ئەو خەڵکە ئەوەی چەکی هەیە دەڕۆ لەوێ تۆمار دەکات واتە ئەمە جارێ پێویستیمان بە هەبوونی داتایەکە کە چەند پارچە چەک لە کوردستان هەیە دواتر ئەو چەکانە ئەوەی دەوێت بۆ نمونە پێشکەشی حکوومەتی بکاتەوە بیداتە حکوومەت یان لەو شوێنەی کە وەزارەتی ناوخۆ مۆڵەتی پێدا بچی بیفرۆشێ دەتوانی بچی بیفرۆشێتەوە واتە لە شوێنی فەرمی بیفرۆشێتەوە ئەوەی داوای مۆڵەتیش دەکات بەو ڕێشوێنانەدا تێدا پەڕێ کە داخوا شایانی ئەوەی مۆڵەتی چەک هەڵگرتنی هەبێ یان نا کاتەوانی چەکی بۆ مۆڵەتیان هەیە لەمە دوو ئەو بازارانی کە لەژێر سەرپەرشتی وەزارەتی ناوخۆ دەکرێنەوە دەتوان لەوێ بیفرۆشن بەڵێ دەتوان لەوێ چەکانیان بفرۆشن یان دەتوانی خۆی چەکەکە پێشکەشی حکوومەت بکە هەڵمەتی دەست بە سەداکردنی چەکی بێمۆڵەتیش بەردەوام هیچ ئامارێکی تا ئێستا چەند چەک دەستی بەسەدا گیراوە ئەوەی لەو کۆبوونەوەی خۆشبەختانە ئەوڕۆ باس کرا لە هەموو ئەو مەفاریزانی هەن کەمترین چەک دەستگیرکراوە لەبەر ئەوەی خەڵک خۆی ئارەزوومەندانە بڕیاری داوە بۆ پشتگیریکردن لەو بڕیارە چەک لە ناو سەیارە و لە بازاڕ و لە شوێنانە هەڵنەگرێکەوە ئاماژەیەکی یەکجار دڵخۆشکەرە کە هاوکاری هاوڵاتیان بۆ سەرخستنی پرۆسەکە ئۆڕێدی دەستی پێکردووە خەڵک خۆی چیتر بۆ نمونە لە ناو سەیارە یان لە شوێنە گشتەکان چەکەڵ ناگرێ ئەو ڕێنمانەی باسکر ئەو لیژنانە کەی پێکدێ بۆ کەی شوێنی کڕینی فرۆشتنی چەک بە لەژێر چاودێری ئێوە دووبارە دەکرێت بە زووترین کات بۆ تۆمارکردن و دروستکردنی مەسجە بۆ ئەوانە کە پرۆسێکی درێژە ماوەی ساڵێک دانراوە بەڵام پرۆسەکانی دیکە بە زووترین کات دەست پێدەکەن
دکتۆر هێمی میرانی سەرۆکی دیوانی وەزارەتی ناوخۆ سوپاس کە لەگەڵم بوویت. زۆر سوپاس. بەڵێ ئەمە زانیاریەکان بوو لەسەر یەکەم کۆبوونەوەی لیژنەی باڵای ئەمنی و هەروەها جێبەجێکردنی یاسای چەک لە هەرێمی